جیان لە چاوی دایە خونچە بریتی نیە لە تێکەڵبوونی مرۆڤەکان لەنێو ئەو جەنجاڵیەی کە لە ژیاندا هەیە بەڵکو باوەشکردنە بەو سروشتەی کە خۆی بە تەنیا تیابینیوەتەوە. ئەو هێندە تامەزرۆی ئاوادانکردنەوەی شوێنی لەدایکبوونی بووە. ئەوە چەند ساڵێکە خۆی بە تەنها دەژیت و هەرخۆشی تەنها گوندێکی 38 ساڵە وێران بووی پێش سەردەمانی بەعسی ئاوادان کردوێتەوە. بۆ خۆم فکرم کردەوە کە جێگای باب ماوەدان کەمەوە. دڵم بە وڵاتەکەی خۆم خۆشە. ئەوە 5 ساڵ ئاوادانم کردوێتەوە و خۆم فێری ساقی کردووە و سارێکم کڕیوە و ئەوە بە خۆم ڕۆژە مەشغوڵی ژیان و وڵاتی خۆم. هەندێکم بەرخۆلە کڕیونەوە بەخێویان دەکەم و باغێکم ناهاتەوە خەریکی باغەکەم ڕۆژانە و ئەمڕۆژێ دێم جارێکی سەری دان دەکەم و ئاوی دەدەم و خزمەتی دەکەم و جیای لێ دەدروم و دایە خونچە لە شەستەکانی تەمەنیدایە. تا ئێستا هاوسەرگیری نەکردووە. ئەو جگەلەوەی بە تەنیا ئاژەڵداری دەکات، کشتوکاڵ بۆ بژێوی خۆی و شارنشینە خزمەکانی دەکات. لەگەڵ ئەوەشدا دانەبراوە لە گۆڕانکاری و وەسیلەکانی پێشکەوتنی ژیان. ئەو سوود لە وزەی خۆر و ئینتەرنێت و تەنانەت ئۆتۆمبیلیش دەبینێت بۆ ڕاپەڕاندنی کارەکانی ڕۆژانەی. تاپڕە پێت، فەنگم پێیە، کامێرەم هەیە. لە خوای بە زیاد بێ سارم هەیە، مۆبایلم هەیە، و هەموو شتێکم دەستدا هەیە و ئینتەرنێتیشم هەیە و چەند پێ خۆش بێ دەیکەم. فرۆشنێم نییە، هەروە دێ بەشی ماڵی خۆم دێ پەیدا دەکەم و سەڵقم پێویست بوو دەی بەمە و کەورم دەیدرم و دەی بەمەوە و کەرە و زەهروا و دەدەم بە جیرانان و لەسەر لووتکەیەکی هەڵتۆقی و گوندەکەیانە، خاسە کە نزیکەی 5 کیلۆمەتر دوورە لە شارۆچکەی قەڵاتزێوە. دایە خونچە ئاوادانی کردوێتەوە. ئەو سەرباری ناڕەحەتیەکانی ژیان، بەڵام دڵی بە تەنهایی خۆی و بە جێماوی یادگاریەکانی مناڵی نێو گوندە چۆڵەکەیان دەکرێتەوە. دەڵێت تا مردن بەجێی ناهێڵم. ئەو تەمەنەی کەماوێتی دەیەوێت لە ناو دار و سروشتی گوندەکەی و یادگاریە شیرینیەکانی سەردەمی مناڵی بەسەری ببات. سنوور کەریم، دەنگی ئەمریکا، شارۆچکەی قەڵاتزێ.